بڕیاردانی بەپەلە. لەسەر دارسنەوبەرێکی گەورەی سەوز و جوان چۆلەکەیەک هێلانەی دروست کردبوو. سێ بێچووی تێدا بوو. ڕۆژانە دایکە چۆلەکە دوور دەڕۆیشت تاکو خواردن بۆ بێچۆکانی بێنێتەوە. بێچۆکانیش بە تامەزرۆییەوە چاوەڕێی دایکیان دەبوون. وردە وردە زەرنەقوتەکان گەورە بوون. ڕۆژێکیان یەکێ لە بێچۆکان وتی: من زۆر پێم خۆشە وەکو دایکم بفڕم و هەموو دارستان بگەڕێم. دڵنیام دارستان زۆر گەورە و خۆشە. سێهەمیش وتی: من دەمەوێت ئاسمان ببینم و بچمە سەر هەورەکان. ئەوان لەم قسە و باسانەدا بوون. دایکە چۆلەکە گەڕایەوە. کاتێک گەیشتە هێلانەکەی مارێکی گەورەی بینی. بێچۆکان لە هێلانەکەدا نەمابوون. وتی: دڵنیام ئەو مارە زەبەلاحە بێچۆکانی منی خواردووە. لە دڵی خۆیدا وتی: ئەی ماری زەبەلاح، دەبێ تۆڵەی بێچۆکانمت لێ بکەمەوە. بیری کردەوە چۆن پلانێک دانێ و مارەکە بگرێ. چۆلەکە تەڵەی دانا و ماری گرت. چوو لەسەری ڕاوەستا و بە دەندووک لێیدا وەوتی: ئەوە تۆ بێچووی من دەخۆی، دەمت بکەوە تا بێچۆکانم دەربێنم. خێرا خێرا لەسەری مارەکەی دەدا. مار زۆر ئازاری پێگەیشت. هاواری کرد: من بێچووی تۆم نەخواردووە، ئاگام لێ نییە بێچۆکانی تۆ چیان لێ هاتووە. چۆلەکە باوەڕی نەکرد و لەسەر لێدانی خۆی بەردەوام بوو. لەو کاتەدا هەر سێ بێچۆکە بەجری وەجری و گەڕانەوە. یەکێکیان وتی: بەڕاستی فڕین زۆر خۆشە، ئیتر هەموو ڕۆژێک دەفڕین. کاتێک چۆلەکە بێچۆکانی بینی زۆر دڵخۆش بوو. دەندووکی بە شانوملیدا هێنان. بەڵام لە بەردەم ماردا خۆی بە شەرمەزار زانی. خێرا لە تەڵەکە ڕزگاری کرد. سەری داخست وەوتی: ماری بەڕێز، داوای لێبوردن دەکەم. گومانی خراپم لە تۆ هەبوو، دەبێ لێم خۆشبی. مار هەرچەندە تووڕە دیار بوو هاواری کرد: زۆرت بە دەندووک لەسەر دام. چۆلەکە پێکەنی وتی: ببەخشە. دایکە چۆلەکە ڕووی کردە بێچۆکانی ناوچەوانی گرژ کرد و وتی: کاتێک دەتانەوێ بفڕن چاوەڕێ بن هەتا من دەگەڕێمەوە، ئاگدارم بکەنەوە. بێچۆکانیش وتیان: بە چاوان دایەگیان. هەر سێ بێچۆکە بە دڵخۆشی چوونە ئامێزی دایکیان و بەسەرهاتی فڕینەکەیان بۆ گێڕایەوە.